لە دوای بڕیاری کۆمیسیۆنکە بڕیارە لە سا کاتژمێر دوانزەی شەو بەداوا بە هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن دەستێ بکە. دیارە ئێمەش لە سنووری مەڵبەندی حوتی چەمچەماڵ لە سنووری سەررجەم ئەنجومەنەکانمان کە یانزە ئەنجومەنە سەررجەم برایان بە چەند لیژنەیەکی جیاواز دەرچوون بۆ بڵاوکردنەوەی سەررجەم ئەو فلکس و ئەو بانگەشانەی کە هین لیستی کۆمەڵی ئیسلامیە لیستی 1940 کۆمەڵی ئیسلامی ئێساوە کاتژمێر بۆ دوی شەوەچێ هەمومان لەگەڵ لیژنەکانە بەردەوامین بۆ هیوایەکە بتوانین ڕزامەندی سەررجەم خەڵک بەدەستبێنین. لەبەرەوەی لیستی کۆمەڵ ئیسلامی لیستی خەڵکە لە ماوەی 4 ساڵی ڕابردووە زۆر هەڵوێسی هەبووە لە بەرژەوەندی خەڵکا بووە و هەمیشە لیستی کۆمەڵ ئیسلامی و کاندیدەکانی خولەکانی پێشوو سەررجەم ئەو داواکاری و داخوازانی کە هەیان بۆ داخوازی شەخان بووە بۆ هیوایان کە ئەم جارەش لە هەڵبژارنی ئەم جارەیە کە بۆ پەرلەمانی عێراقا خەڵکی جاری کە متمانە بەخشێتەوە بە کاندیدەکانی لیستی 1940 کۆمەڵ ئیسلامی. هەڵمەتی هەڵبژاردنمان دەست پێکرد ئەو کەلوپەلانی کە هەمانە سوپاس بەخوا تیمەکانمان دەست بەکار بوو. سنووری مەڵبەندی حوتی چەمچەماڵی کۆمەڵ ئیسلامی کراوە بە 6 بازنەوە. لە ناوم بازنانەدا چەندین تیممان هەن تیمەکانمان ئەو تیمانن کەوا و کەلوپلانی کۆمەڵ ئیسلامی کە هەن دیارە هەڵی ئەواستن چ لەو شریتانی کە هەمانە و چ لەو پۆستەرانە لەو فلکسانە سوپاس بەخوا ئیمشەو تیمەکانمان بە شێوەیەکی بەرفراوان لە هەر 6 بازنەکە دەرچوونیان بووە. ئەلحەمدا و کەلوپلانی کە پێمان گەیشتووە هەمویمان سوپاس بەخوای پڕۆگار تەواو کرد هەمویمان هەڵواستی.